فرخوازانی عزیز اوکاتتان باش لە وانەی 16 باز لە هەنگاوەکانی ئیتالەکان دەکەین مۆستی بە دیێنانی یەکێتی ئیتالی لە ماوەی نێوان ساڵانی 1859 بۆ ساڵی 1871 تەمەن بە دیێنانی یەکێتی ئیتالی ماوەیەکی زۆری خایاندووە لە ساڵی 1859 هەتا ساڵی 1871 خایاندووە دەرەنجامیش لە هەنگاوەکان بۆ بەدیهێنانی یەکێتی ئیتالی چەندین شەڕی گەورە لە نێوان بزنوی شۆڕشگەری لە ئیتالیا لەگەڵ وڵاتانی دراوسێ بەتایبەت لەگەڵ نەمسا سەری هەڵداوەکە بە شەڕ لە نێوان نەمسا و سەردینا دەست پێدەکات لە ساڵی 1859 چونکە نەمسا دژی ئەوە بوو کە یەشێتی ئیتالی بێتە دیر تەمان ئەوەندە پێدەچوودوە ئەوەی کە کافور دەسەڵاتی ئیتالیا گرتە دەست کەوتە ئاژاوانانەوە مۆسی بەدیهێنانی یەکێتی سەربەخۆیی ئیتالیا کەوتە ئاژانون لە ناوچەکانی لۆمباردیا و بندقیە بۆ سوپایەکی زۆریشی ئامادەکرد بۆ شەڕ لە بەرامبەر نەمسادا لە هەردوو شەری ماگێنتا و سلڤۆرینۆ سوپای ئیتالیا بە سەرکردایەتی کافور سەرکەوت بەسەر نەمسادا تەمەن بە هاوکاری بزوتنەوەی نەتەوەتی فەڕەنسی بوو چونکە ئیدی شۆڕشی نەتەوەتی لە فەڕەنسا بانگەشەوێک کرد کە یارمەتی شۆڕشی نەتەوەتی لە وڵاتانی دیکەی جیهان لەوانەش یارمەتی کافوریدا لە هەردوو شەری ماگێنتا و سلڤۆرینۆ ئیتالیەکان بەسەر نەمسادا سەرکەوتن بەڵام ناپلیۆنی سێیەم بەبێ ڕاوێژ بە سەردینیا و کافور سوپاکەی لە نەکاو کشاندەوە ئاگربستی ڤیلا فرانکای لەگەڵ ئیمپراتۆریەتی نەمسا مۆڵکرد چونکە ناپلیۆن بۆ وەڕاسرا بوو کە لەسەر بیروبچونەکانی ناپلیۆنی سێیەم بۆ وەڕاسرا بوو کە لەسەر بیروبچونەکانی نەدەمایەوە بۆیە بەبێ ئەوەی کە پرس بە کافور و سەردینیا بکە لە یارمەتیەکانیدا کشایەوە و ئاگربستی ڤیلا فرانکای بۆ مەسی بەدیهێنانی ئامانجەکانی خۆی لەگەڵ نەمسادا مۆڵکرد کافور هەوڵی بەردەوامی شەریدا لەگەڵ نەمسا بەڵام پاشای ئیتالیا بەوە رازی نەبوو کە شەر بەردەوامی بکە تەمەن لەو قۆناغەدا دۆخەکانی باکوور چوونە پاڵ سەردینیاوە لە ساڵی 1806 زیانی ئەم سێ دۆخیانە کە دۆخەکانی باکوور بوون بارما مۆدینیا و تۆسکانیا و ناوچەی پاپەوی ناسرا بوو بە ڕۆمانە دژی دامەزراندنی یەکێتی بوون بە سەرکاتی پاپا چونکە پاپا بیروڕە ئازادی خوازانەی نەبوو بۆیە دۆخەکانی بارما مۆدینیا و تۆسکانیا دژی دامەزراندنی دەوڵەتێک بوون بە سەرۆکایەتی پاپا چونکە بابا پاپا لەگە بیروڕە ئازادی خوازیدا نەبوو لە ئیتالیا ئەم چوار ناوچەیە ئارەزووی خۆیان دەربڕی بۆ چوونە پاڵ شانشینی سەردینیاوە بەڵام ناپلیۆنی سێیەم دژی ئەمە وەستایەوە چونکە لەگەڵ ناوەڕۆکی ڕێکەوتنامەی زیرۆخدا کە لەگەڵ نەمسادا مۆری کرد بوو یەکی نەدەگرتەوە بۆیە ئەو دۆقیانە بارما مۆدینیا و تۆسکانیا هەوڵیان دا کە هەموویان بچنە پاڵ شانشینی سەردینیاوە دەمان لەو کاتەدا کافور گەڕاوە بۆ سەرۆکایەتی وەزارەت هەردوو ناوچەی نیس و ساڤۆیدا بە فەڕەنسا ئەوەی کافور دەیهێویستی لێرەوە بەپێ ڕێکەوتنامەی تورین هاتە دی چونکە کافور توانی سەرنجی ناپلیۆنی سێیەم و فەڕەنسا بەلای خۆیدا ڕابکێشێت بەدوای ئەوەی کە هەردوو ناوچەی نیس و ساڤۆی پێدا ئیدی لێرەوە ئامانجەکانی کافور لە دروستکردنی دەوڵەتی یەکێتی ئیتالی لە ڕاستیدا وردەوردا تا دەهات نزیکتر دەبوونەوە تەمەن لەو قۆناغەشدا گاریبالدی هاتە پاڵ شانشینی هەردوو سەقیلێ لە ساڵی 1866 دەرسی پێشتر باسمان کرد گاریبالدی ژێکی بوو لە سەرکردە نەتەوەیەکانی هێنانەدی یەکێتی ئیتالی تەمەن لەو کاتەدا کافور توانی نیمچە دەوڵەتەکانی باکوور بخاتە سەر سەردینیا و گاریبالدی هەوڵیدا هەردوو سەقەلێش بخاتە پاڵێ تەمەنەوە قۆناغەش گرنگ بوو کە سەرکردەکانی یەکێتی ئیتالی هەوڵیان بۆدا تەمەن بۆیە گاریبالدی بەهێزێکی کراسوورەکانەوە لەو دورگەیەدا بەزی دوای چەند شەڕێک هەردوو سەقەلی گرت و بارودۆخیشی نێودەوڵەتی ئاڵۆزی لە ناوچەکەدا دروست کرد تەمەن ناپلیۆن لەو قۆناغەدا هەڵوێسێکی دوودەڵی هەبووە قەلق بوو لەو بوارە کە ئایا یارمەتی کام لایانەیاندا چونکە کافوریش لە ڕاستیدا هاوکاری پێشکەش کرد بوو تەمەن لەو قۆناغەدا ئیدی ڕاگەیاندنی پاشایەتی لە ئیتالیا سەرەدا لە ساڵی 1861 زاینی پادشا ڤیکتۆر ئەمانوێلی دووەم لە پاییزی ساڵی 1860 ڕاپرسێکی لە هەردوو سەقلی ئەنجامدا و زۆر بەشیان دەیانەویست کە یعنی ئەو دوو سەقلیە دەیانەویست کە بچنە کوێ بچنە پاڵ سەردینیا چونکە باسمان کرد کە سەردینیا تاکە دەوڵەتی نەتەوەیی بوو لە ژێرسەڵاتی کافوردا خەریک بوو یەکێتی ئیتالی بێتی لە قۆناغا تەنها ناوچەی بندوقیە نەبێت واتا ڤینیسیا کە لە ژێرسەڵاتی نەمسادا مابوو ئیدی وردەوردا بزنەوەی نەتەوەتی لە ئیتالیا و یەکێتی ئیتالی خەریک بوو ئامانجەکانی داهاتە دی تەمەن لەو قۆناغی دی بندوقیە و واتا ڤینیسیا و ڕۆماش دەچنە پاڵ شانشینی ئیتالیاوە تەمەن دە ساڵ تێنەپەڕی بەسەر ڕاگەیاندنی پاشایەتی لە ئیتالیا ئەو دوو ناوچەیە ڤینیسیا و ڕۆما کە دوو ناوچەی گرینگی ئیتالیا بوون تەمەن چوینە پاڵ شانشینی ئیتالیاوە بە سەرکردایەتی کافور و بە سەرکردایەتی سەردینیا پرۆسە ساڵی 1866 کەوتە شەڕێکی گەورە لەگەڵ نەمسا ئیتالیاش چووە پاڵ
پرسیا بەنیازی جێرانەوەی ناوچەکانی بندوقیە. دوای شکستی بەرامبەر پرسیا نەمسا بەپێی ڕێککەوتن ئیدی لێرەوە بندوقیەی بۆ ئیتالیا جێرایەوە. بەو شێوەیە هێنانەدی ئیتالیا یەکێتی گەیشتە ئامانج و سەبارەت بە ڕۆمانش لە دوای جەنگی ئەفتا 1970 بۆ 1971 لە نێوان ئەڵمانیا و فەرەنسا ناپۆلیۆنی سێم ناچار بوو لەشکرەکەی ڕۆن لە ڕۆما بکشێنێتەوە. دوای راپرسیە کە لە ئیتالیا کرا، ڕۆما بووە بە پایتەختی دەوڵەتی ئیتالیای یەکگرتو. ئەمن ئیتالیا دوای یەکبوونی فەتری ساڵان 1971 بۆ 1974 ئەمە ئەوەندەی پێنەچوو ئیتالیەکان دوای هێنانەتی یەکێتی و ڕزگاربوون لە سڵاتی بیانی هەوڵی ئەماندا کە شان و شکۆ و مێژووی خۆیان بۆ بژێڕێتەوە کە مێژووی ئیمپراتۆریەتی ڕۆمانی گەورە بوو. هەوڵاندا کە ئەو شان شکۆیان بۆ بژێڕێتەوە لەبەرەوە چەند هەنگاویشیان بۆ جێڕانەوەی سەروری ئیتالیا جاران، لەوانە کەشتیگەلێکی گەورەیان دروست کرد ئیتالیەکان، چونکە هەوڵاندا کە تەقلیدی وڵاتان گەورەکانی دیکەی وەکو فەرەنسا و نەمسا ئەوانە بکەنەوە بۆ یە کەشتیگەلێکی گەورەیان ئامادەکرد. هەروەها دەستیان کرد بەچی بە زۆرکردنە سەرباز، پرۆسەی بە زۆرکردنە سەربازیان لە ئیتالیا چەسپاند. هەروەها دەست بە سەراگرتنی داجیکەکان، یعنی یەشێک لە مواسفەتەکانی دەوڵەتە گەورەکان لە قۆناغە لە ئەوروپا ئەو بوو کە دەبوو داگیرکەی هەبێت، بۆیە ئیتالیا شەوڵیدا کە دەست بەسەر هەندێک ناوچەدا بگرێت. هەروەها چووە ناوپەیمانی سێ قۆڵی لەگەڵ ئەڵمانیا و نەمسادا، یعنی ئیتالیا ئیدی لێرەوە بوو بە دەوڵەتێکی گەورە. لە ساڵی 1981 ئیتالیا و تونسی داجی کرد. لە ماوەی نێوان ساڵانی 1982 و 1994 ئەریتریا و سۆماڵیشی هەر دەستکەوت. لە هەوڵەکانیدا بۆ داگیرکردنی ئەبەشا لە شەڕی ئەدوی ساڵی 1996 لەنا ئەبەشەکانەوە ئیتالیا خراپ تێکشکانی. ئەوە یەکەمین شکستی ئیتالیا بوو لە دوای وەدیهێنانی یەکێتی. ساڵی 1911 1912 ئیتالیا لیبیا داگیرکرد، دوای شکستپێهێنانی سەرکردەی دیاری نوێنەتەوەیەتی ئیتالی لیبیا عومەر موختار. یعنی بۆ شێوەیەدی ئیتالیا بوو دەوڵەتێکی سەربەخۆ، بەڵام لەو قۆناغەدا بارودەخی دارایی ئیتالیا زۆر خراپ دەبێت لە دوای وەدیهێنانی یەکێتی و سەربەخۆی. نزیک بە 6 ملیۆن کەس لە ئیتالیەوە کۆچیان کرد بۆ ئەمریکا و کۆچیان کرد بۆ ناوچەکانی ئەرجەنتین و بەرازیل بەهۆی خراپبوونی بارودۆخی دارایی ئیتالیەوە. لە دەرەنجامی ئەوانەیە تەمەن کافور سەرکردی دیاری ئیتالیەکان بۆ پادشا ڤیکتۆر ئەمانوێلی دووەم راپرسیەکی لە هەردوو سەقەلی ئەنجامدا. ڕۆما دوای جەنگی ئەفتا نێوان ئەڵمانیا و فەرەنسا ناچار بوو لەشکرەکەی دوای شاڵاوە داگیر کاریەکانی ئیتالیا بۆ ئەفریقا، بۆ ئیتالیا بایدی بارودۆخی دارایی ئیتالیا زۆر خراپ بوو و نزیک بە 6 ملیۆن کەس لە ئیتالیەوە کۆچیان کرد بۆ ئەرجەنتین و بەرازیل. سوپاس بۆ گوێگرتنتان و کاتێکی شاد بۆ هەمووتان.